تۆڕی ڕێکخراوەکان بۆ مافی چارەخۆ نووسین دیبێتێکی بەناوی ڕفراندۆم و ئاستەنگ و پێشاتەکان لە سلێمانی ڕێخست ئەندامێکی ژووری توێژنەوەی سیاسی بزوتنەوەی گۆڕانیش ڕادەگرێت ڕفراندۆم بەبێ ئاساییکردنەوەی پەرلەمان ناکرێت و پێویستە پێشوەختیش پێداویستی و کۆڵەکەکانی ئەو پرۆسێش بنیاد بنرێت و ڕێککەوتنێکی نێودەوڵەتی و ناوخۆیی لەسەر بێت. پەرلەمان دوو مانگی ماوە ئەوان لە دەرەوەی پەرلەمان هەموو قەرار و بڕیار و شتێکیان لەبارەی ڕیفراندۆمەوە داوە کە دەبوو کاتی ڕیفراندۆم ڕێشوێنی ڕیفراندۆم وەک هەتا ئەو کۆمیتەی کەیسە بۆ ڕیفراندۆم دروستکراوە پەرلەمان متمانی پێبدایە ئەوان هەموو شتێکیان کردووە پاشان باز لەواگەن ئێمە پێمان گرنگە دوو ساڵە هاوارەکەین ئەڵێن پەرلەمان کارا بکرێتەوە لەگەڵ ئەوە نین کارانەکرێت و بەڵام لەگەڵ ئەوەش نین پەرلەمان بکرێتە بووکەڵەیەک بە دەست حیز بە سیاسیەکانەوە ئەمە مەسلەی پەرلەمان و مەسلەی دادوەریش بەڕاستی هیچ حاڵی باشتر نییە لە مەسلەی پۆستی مەسەن سەرۆکایەتی هەرێم و لە مەسلەی دەسەڵاتی جێبەجێکردن و لە مەسلەی دەسەڵاتی دادوەری لەسەر ئاستی دنیا پرسێکی گرنگە تۆ ئەوێ کارێ بکەی بەلایانی کەمەوە بەلایانی کەمە ئەو دەوڵەتانی کە ئێستا پێویستە لەگەڵمانە بن یان ڕیان لەگەڵ ڕەمانە بێ ئێرانە تورکیاە عێراقە کە ئێمە ئەمانۆ لە ئایندا بێتە دراوسەیەکی نزیک لە ئێمە و ئەمریکایە بە حکمی ئەوەی کە وجودی هەیە لە ساحەی سیاسی ئەم ناوچەیە و بە تایبەتی لە عێراقە.